خۆشەویستان، لە تەوەرەی دووەمی پڕۆگرامەکەماندا باس لە بابەتێک ئەکەین پەیوەندی بە تاک بە تاکی ئێمەوە هەیە و تەنانەت لە گەورەتر لە تاک پەیوەندی بە تاک بە تاکی خێزانەکانیشەوە هەیە. تەنانەت منداڵێک کە ڕۆژانەیەکی هەیە 1500، 750، هەرچەندێکە، پەیوەندی بەویشەوە هەیە ئەم تەوەرەی ئێمە کە چۆن بتوانێت ئەم پارەی خۆی بەپێی ئەو ڕۆژانەی خۆی، ئەو داهاتەی کە دەستی ئەکەوێت، دواتر خەرجی بکات. چۆنێتی ڕێکخستنی خەرجی بە پێی داهات. هەرچەندە لەوانەیە ئێستا ئەوەی کە بینەر و بیسەری ئەم تەوەرەیە بێ بڵێ و باسی چیەکەن، کۆ لە کوردستان خۆ مانگ 30 ڕۆژ نییە و خۆ ساڵ 12 مانگ نییە تاوەکو ئەو داهاتەی هەمانە سەقامگیر بێ و بتوانین پلانی بۆ دانین. بەڵام ئێمە ئەمڕۆ بە میوانداری زۆر بەڕێز گەشتیار غەریب، ڕاوێژکاری بزنس، ئەم تەوەرەیە بە وردی گفتوگۆکەین بزانین ئایا ئێمە ئەتوانین بە پێی ئەو داهاتەی هەمانە خەرجی و کڕینەکانمان و پێداویستیەکانمان ڕێک بخەین یان نا؟ مامۆستا گەشتیار مامۆستا گەشتیار بەخێر بێی. سپاستان ئەکەم، سەرکەوتوو بن ان شاء اللە. بەخێر بێی یاخوا. زۆر سپاس. ئەو زانست و ئەو تەجرەبەی لای ئێوە هەیە هەر بەڕاست بۆ ئەمڕۆی هەرێمی کوردستان ئەخوات؟ یەعنی ئەتوانن لەگەڵ ئەم هەل و مەرجەی کە مووچەخۆر لەم وڵاتەیە نە مانگی 30 ڕۆژە نە ساڵێکی 12 مانگە تا یەعنی داهاتەکەی سابت بێ و بەپێی ئەو داهاتە سابتە پلانی بۆ دابنێت، ئەمە ئێوەی تووشی گرفت نەکردووە؟ دەستان خۆش بێت، هیوای سەرکەوتنم بۆ ئێوە و بۆ هەموو ئەو کەسانە هەیە کە بینەری ئێمەن لە ئێستا. تەبعەن بە دڵنیایی واقعێکی تاڵ هەیە، واقعە تاڵەکە ئەوەیە کە ئەو مووچەخۆرەی ئیشەکە لە کۆتایی مانگا زۆر جار لە کاتی خۆی مووچە وەرناگرێ، بە 40 ڕۆژ، بە 50 ڕۆژ، بە 70 ڕۆژ مووچەی خۆی وەرەگرێ. ئەمە واقعێکی تاڵە. ئێمە ئەتوانین باس لەم واقعە تاڵە کەین بۆ دروست بوو و چۆن چارەسەرەکرێت و زۆر شتی هاوشێوە، بەڵام پێم وایە ئەوە چوارچێوەی کۆنترۆڵی ئێمە نییە، وەکو کەش و هەوا وایە. توانامان بەسەر کەش و هەوایە نییە، تواناشمان بەسەر ئەوە نییە بتوانین ئەمە حەل کەین، بەس واقعێکی تاڵە. پێم وایە باشترین بژاردە ئەوەیە کە واز لە خودی واقعە تاڵەکە بێنین، بینە سەر چارەسەرێک کە ئەتوانین خۆمان جێبەجێی کەین، نەک ئەوەی کە بمانەوێت لە دەرەوە چارەسەرەکە ڕووبدا. ئەمە واقعێکی تاڵە، کەسێکمان هەیە مووچەخۆرە، مووچەکەشی لە ماوەی ئەوەندەیا ئەدرێ و لە ڕابردووشا پاشەکەوتێکی نییە تا بتوانێت لەسەر ئەساسی پاشەکەوتەکەی ژیانی خۆی بەرێتە پێشەوە، ئەبێ چی بکات؟ ئەمە قسەیەکی زۆر زۆر وردە. لێرەیا ئێمە ئەگەر مانگ 30 ڕۆژ بێ، 50 ڕۆژ بێ، 70 ڕۆژ بێت، 10 ڕۆژ بێت، زۆر مشکیلە زۆر لە مەوزوعەکە ناگۆڕێ. بەو ئەگەر کەسێک سوڕێکی هەبێ، سوڕەکە یەکی مانگ دەست پێکا، 30 مانگ کۆتایی پێ بێ، هەموو 30 مانگە مووچە وەرگرێ و 30 مانگەکە خەرجی کات تا سەری مانگەکەی تر پارەی پێ نەمێنێ. قسەیەک هەیە لە ئەمریکا زۆر ئەوترێت چەندێک دووری لە ئیفلاس بوونەوە. لە کوردی خۆمانە با ئاوا بڵێین، ئەم مووچەخۆرە چەندێک دوورە لەوەی ئیفلاس کات؟ ئەگەر ئەمڕۆ هیچ مووچەیەکی پێ نەدەی، هیچ پارەیەکی پێ نەدەی، چەندێک دوورە لەوەی کە پارەی هیچ پێ نەمێنێ؟ ئەمە بۆ مووچەخۆر ڕاستە، بۆ خاوەن بزنس ڕاستە و بۆ زۆر کەسی تر ڕاستە. کەواتە یەکەم جار ئەبێ بڵێین ئەم کەسە پلانێک ئەبێ دروست کا کە لەسەر ئەساسی ئەم پلانەوە ئەگەر لە داهاتووە سێ مانگیش مووچە دواکەوت، ئەم کێشەی بۆ دروست نەبێت لە خەرجیەکانیا. ئەم پلانە چۆن دروست ئەکرێ؟ من زۆر بیرم لێ کردوەتەوە. چۆن؟ بۆچی خەڵک ناتوانێ پابەند بێ بەو خەرجیەی کە دایناوە لە مانگا بیکا؟ بۆ نمونە من ئەڵێم ئەم مانگە 900 هەزار خەرج ئەکەم، لە بیستی مانگا خەرجی ئەکەم نەک لە 30 مانگا. بۆ ناتوانین پابەند بین؟ چونکە مانگ درێژە. مانگ زۆر زۆر درێژە و مرۆڤ چەندین جار سایکۆلۆژیای ئەگۆڕێ لە ناوەی ئەم مانگەیا، چەندین جار حەزەکانی هەست و سۆزی تێکەڵی پرۆسەکە بێ. بۆیە ئەگەر بین مانگ کورت کەینەوە بۆ سەر ئەساسێکی تر کە ئەساسێکی 10 ڕۆژی بێ و هەموو یەکی مانگ یەک با بڵێین 11 21 یەکەکە دووبارە بێتەوە بە ئەساسێک کە ئێمە هەموو جارێک لەو ئەو سوڕە بۆ خۆمان دروستکەین، ئەتوانین باشترین کۆنترۆڵی خۆمان بکەین. ئای مەبەست ئەوەیە پلانمان بۆ یەک مانگ نەبێ، بۆ 10 ڕۆژ بێ. پلانەکەمان لەسەر ئەساسی 10 ڕۆژ ڕێکخەین. من سیستمێک زۆر زۆر بڕوام پێیەتی و لە ژیانی خۆما پەیڕەوی ئەکەم و لە ناو خولەکانا بە بەردەوامی ئەیڵێمەوە، خەڵکێکی ترمان هەیە لەم کوردستانە ئەوەی کە ئاگای لە ئێمەیە پەیڕەوی کردووە، لە کتێبا باسمان کردووە و زۆر کەس زۆر ئیسفادەی لێ کردووە. چۆنە پرۆسەکە؟ یەکەم جار دێم خەرجیەکی یەک مانگی بۆ خۆم دیاری ئەکەم، ئەڵێم من لە یەک مانگا وەک نموونە 900 هەزار خەرج ئەکەم، بۆیە 900 چونکە ڕەقەمی ڕێگە بۆیە 900 دانم. باشە کە 900 هەزار خەرج ئەکەم کەوابێ هەموو 10 ڕۆژە من 300 هەزار خەرج ئەکەم. دواتر دێم ئەچم لە بازاڕ وەجبەی زەرفی نامە ئەکڕم، 100 زەرفی نامە بزەم بە دوو نیوە بە سێ شتێکی وایە. هەر زەرفێکی نامە دێم 300 هەزاری تێ ئەکەم بۆ هەر 10 ڕۆژێک و دایانەنێم لە شوێنەکە. دوای ئەم 10 ڕۆژە یەکەمە ئەم زەرفی نامەی یەکەم دەرەهێنم کە 300 هەزاری تیایە، ئەزانم ئەبێ بە 300 هەزار 10 ڕۆژەکە تێپەڕێنم. دە ڕۆژی دووەم 300 هەزاری تر دەرەکەم، دە ڕۆژی سێم 300 تر، دە ڕۆژی چوارەم 300 تر. کەواتە من هەرچی پارەم هەیە ئەیکەمە ناو ئەو زەرفە نامانەوە، 300 300 300 دایەنێم. هەر کاتێ مووچەی تازەم وەرگرت ئەیکەمەوە ناو زەرفی نامەی تازەی پێ دروست ئەکەم. و بەو جۆرە ئێمە بەردەوام ئەبین هەتاوەکو دوانزە تا 18 زەرفینامە دروست ئەکەین، لانی کەم دوانزە بۆ 18 زەرفینامە. دوای ئەوەی کە ئەمە دروست بوو ئەمجا زەرفێکی تر دروست ئەکەین، یان با بڵێین سنوقێکی تر چەکمەجێ دروست ئەکەین، چەکمەجی دووەم ناو ئەنێین چەکمەجی خەرجی گەورە. لە چەکمەجی خەرجی گەورایە چییە؟ کە چەکمەجێکە زیادەکان ئەکەینە ئەوێ، بۆ نموونە من کە مووچە وەرەگرم لە بری سێسە ملیۆن و سە وەرەگرم، سێ زەرفی نامەم بۆ تەواو ئەکا دووسە هەزاری چێتە ناو خەرجی گەورەوە، ئەم خەرجی گەورەیە بە پاڵپشت بۆ ئەو بەکارێنێ، ئەگەر مانگێ لێم بڕا بۆ نە لە دە ڕۆژیانە قەرارە سێسە خەرج کەم 350 خەرج ئەکەم پەنجاکەی لەم سنووقی گەورەیە دەرەهێنم، ئەگەر مانگێ زیان بوو 50 هەزارم زیایە پەنجاکەی ئەکەمەوە ئەو خەرجی گەورەیە، ئەگەر شتێکی قورس ڕوویدا لە ژیانا نەخۆشییە، سەیارە دەعم کردنە، میوان دەعوەت کردنێکی ناچارییە کە ناتوانم لەسەر دە ڕۆژەکە بیکەم، لێرە پڕۆسەکە حەلەکەم. دوای ئەوەی ئەم سنوقی خەرجی گەورەیەش ئەچێتە پشتی شەش مانگ پارە کە تیایەتی، ئەوجا ئەساسیاتێکی قایممان هەیە بۆ ئەو کەسە، یانی وەک وایە ئەو بینایی کە ئەمانەوێ دروستی کەین خەنەکێکی زۆر زۆر قایمی هەبێ، لەوە بەدواوە چی پارەی دەستکەوت بە یا بۆ سەرمایەگوزاری مشکیلە نییە، لە سەرمایەگوزاریشا بیفەوتێنی کێشە نییە. زیایشی کا هەر باشتر بەڵام ئەساسیاتەکەی قایمە گەر لێش بفەوتێ ئەم کەسە لە ناو ناچێ. لێرە پرسیارە جدیەکە کە دروست دەبێت ئێمە چی بکەین بۆ بتوانین زەرفەنامەکانمان پڕ کەین چونکە هەروا دەست پێکا سەرتای یاریەکە بە زەرفەنامەکان دەست پێکا ئەبێ ئەو کەسە داهاتی لە ئاستێکا بێ کە زیاتر بێ لە خەرجیەکانی ئەگەر داهاتی لە ئاستێکا نەبوو کە زیاتر بوو لە خەرجیەکانی ئەبێت داهات زیاد بکات. ئەگینا زەرفەکانی بۆ دروست ناکرێ. ئەگینا ئەم زەرفانە دروست نابێ، بەڵام ئەم زەرفانە بۆ زۆرینەی کۆمەڵگا دروست دەبێ کە من لێکم داوەتەوە، چونکە ئاگام لە ڕەقەمی زۆر کەس هەیە بە مووچەخۆر و بە غەیری مووچەخۆر، ئێوەش ئاگاتان لێتی لە دەوروبەری خۆتان، من بە هۆی ئیشەکەمەوە کە سەدان کەس هەیە قسەیان لەگەڵ ئەکەم و ڕەقەمەکانی خۆیان باس ئەکەن، بۆ ژیانی زۆر کەس شایانی جێبەجێکردنە، ئەوەشی کە شایانی جێبەجێکردن نییە لە ژیانی ئێستەیا، شتە باشەکە ئەوەیە لە جیهانی زیادکردن گەشەی ماددەیا سەرنجم داوە، ئەوانەی بە حاڵ هەوڵی گەشەکردنیان هەیە ساڵانە داهاتیان 20% ئەتوانن گەشە پێ بدەن خۆیان. ئەگەر 20% بۆ 50% هەموو ساڵێ داهاتی خۆمان گەشە پێ بدەین ئێمە لە چەند ساڵێکا وەزعمان زۆر زۆر گەشەی کردووە و ئەبێ ئەو 20% بۆ 50% لێکی بدەین و دووە شتێکی تر زۆر زۆر گرنگە کە دووبارە ئەچێتە ناو زیادکردنی داهات و ئێمە چۆن دنیا ئەبینین؟ کاتێ خۆمان دنیا وا ئەبینین کە ڕەشە و ناتوانین گەشە بکەین و هەموو تەرکیزمان ئەخەینە سەر ئەوەی لە دەرەوەیە و کە لە کۆنتڕۆڵی منا نییە. قسە بە سەیتەرەکان ئەڵێم، قسە بە دایرەکان ئەڵێم، قسە بە هەموو وەزعە سیاسییەکان ئەڵێم، یانی تەرکیزم بەس لەوێیە. ژیانی خۆم وێران بووە، هەرچی قسە بکەم لەسەر ئەم بابەتانە دینارێ لە گیرفانی ژیانی ئێستەی منا زیاد ناکا، بەڵام هاتووە هەر لەسەر ئەمە قسە ئەکا، کوا لەسەر کەشوهەوا قسە بکا. بێ زۆر زوو ئەو واقعە تاڵە قبوڵ کەیت. واقعێکی تاڵە، من ناڵێم ئەم واقعە باشە، هیوادارم بە غەڵەت نەخوێنرێتەوە، بەڵام ئەڵێم بۆ کەسێک کە ئێستە ژیانی لە خەتەرایە، وەکو وایە سەیارەیەک لێ بخوڕێ، ئەم سەیارەیە گڵۆپی هەڵکردبێ سەیارەکە، بەڵێن گڵۆپی مەکینەی هەڵکردبێ و گێچەکەی لەسەر سوورەکە لێ بخوڕێ، ئەونە بە قایمی لێ بخوڕێ لە ژیانیا، لە هەر زەڕبەیەکی بچووکا بەر ژیانی کەوێ یەکسەر سەیارەکەی لەناو بچێت، ئەوەندە خێرا بەسەر جادەیا ئەڕوا، لەناوەچێ ئەم سەیارە، مەکینەکەی تەحەمول ناکا. هاتووە دڵی لا ئێرە نیە بە ئیسراحەت سەیری قەراغی جادەکە ئەکا. تۆ بێ تەرکیزت لەسەر خودی سەیارەکە بێ چونکە ئەم سەیارەیە ئێستا سەریع لێ خوڕێ ئەبێ هێواشی کەیتەوە ڕێکی خەیتەوە لەگەڵ جادەکە. دروستە. داهات کەمە و خەرجی زۆر زۆر بەرزە حەتمەن لە ناوەچێ ئەو سەیارەیە. باشە مامۆستا گەشتیار کاتێ باسی ڕێکخستنی خەرجیەکان ئەکەین ئایا مەبەستمان لە ڕەزیلیە یان زیادەڕەویە لە سەرفکردنە ئەکرێ بڵێین لە بەینی ئەم دوانەیە بۆی کە نە خۆمان بگرینەوە لە هەندێک پێداویستی لە هەندێک ڕەفاهیات و چوونە دەرەوە لەگەڵیشیا زۆر پارە سەرف نەکەینەوە بڵێین هیچمان بۆ نەمێنێتەوە لە ئەخیرا. پرسیارەکەت زۆر زۆر جوانە مادەم وشەی ڕەزیلیشت تێکەڵ کردووە وشەیەکە زۆرم بە دڵە لەبەرئەوەی هەر بەر هەستەکەوێ وشەکە چونکە ئافرەت زۆریان ڕق لە ڕەزیلیەوە بۆیە بەر هەستەکەوێ لە کۆتاییە وشەیەکی زۆر جوانە وە زۆر جاریش یانی من ئەم ماوە بیرم لە شتێک کردەوە جار با هەر ئەم هەوڵە ڕوون کەمەوە تۆزێک لە بەینی کەسێکی دەست بڵاو و کەسێکی ڕەزیلا کامیان زەرەریان زیاترە بۆ کۆمەڵگە؟ کەسە دەست بڵاوەکە زۆرجار زەرەری زیاترە با باسی حاڵەتێک ئەکەم کە تواناکەی هەڵی نەگرێ چونکە پارەی پێ نامێنێ وردە وردە دوای ئەوە ئەبێت دەوروبەرەکەی هەمووی پارە لەم وەرەگرێ پارە لەو وەرەگرێ پارە لەو وەرەگرێت دەوروبەرەکەی خۆشی دۆخی ئەوانیش خراپەکە ئیفلاسیان پێنێ ئەمجا دوای کەسایەتی خۆی تێکەچێت ئەمجا دوای مناڵەکانی بە پەروەردەیەکی خراپ و غەڵەت گەورە ئەبن کەسە ڕەزیلەکەش وە نەبێ شتێکی باش کات بەڵام بۆ کەسێک کە توانا مادیەکەی هەر ئەوەندە هەڵئەگرێت ڕەزیلەکە توانیوێتی باشتر ماڵ و مناڵی خۆی بژێنێ. بەڵام ئەو کاتە پێی ناوترێ ڕەزیلی مامۆستا ئەگەر کەسێک نەیبێ. ئێستا من دەمەوێ ئەوە بڵێم ئێستا من دەقیق ئەمەوێ ئەو بابەتە باس بکەم بەدەست من نییە لەناو چ خێزانێکا لەدایک بووم بەدەست من نییە قەدەرەکەم وایە چ ژینگەیە منی گەورە کردووە بووم بە 20 ساڵی تیایە سایکۆلۆژیام چۆن دروست بووە لەناو ئەم ژینگەیە بەڵام. ئەکرێ کەسێک بۆ ماوەی ساڵێک ڕەزیلی و دەستپێوەگرتنێکی زۆر بکا بۆ ئەوەی لە دوای ساڵەکەوە تۆزێ داهاتی خۆی بەرز کاتەوە و تۆزێ ژیانی خۆی بەرز بێشەوە دوایی ئەبێت هەر خۆی ناچار ئەبێ خەرجیەکانی ناچاری ئەکا کە لەگەڵ خەرجیەکانا خۆی بگونجێنێت و خەرجیەکان بەرز ئەبنەوە ئێمە هەموومان خەرجیمان زیا ئەکا من ئێستا ڕەنگە دوو قاتی پێنج ساڵ پێش ئێستەی خۆم خەرج کەم هەمووشمان هەر واین و پێنج ساڵ دوای ئێستەش ڕەنگە دوو قاتی ئێستە سەرف کەم چونکە هەر خۆی لە بازاڕا هەڵاوسان ڕووەدا ئەم هەڵاوسانەی بازاڕ وامان لێ ئەکا بە گرانتر شتەکان بکڕین بۆیە زیاتر خەرج ئەکەین نەخێر ڕەزیلی گونجاو نییە، دەستبڵاویش گونجاو نییە، کۆنترۆڵی خەرجی گونجاوە. من کە کۆنترۆڵی خەرجیم حساب کرد وتم 300 هەزار لە 10 ڕۆژا خەرجەکەم، خوایە کرد ئەم 10 ڕۆژەم بە 150 هەزار تێپەڕانبوو، تاقەتم لێیەتی لە ڕۆژی دەیەما خۆم زۆر زۆر حەزم لێیەتی هەر 150 هەزارەکە ئەکەم بە یەک شت، بە یەک کڕین سەرفی ئەکەم، مشکیلەی نییە مادەم تۆ لەسەر ئەساسی پلانێکەوە ئەڕۆیت. ئەگەر بنەمای پلانەکەمان نەبوو ئەو کاتە مشکیلە گەورەکە دروست ئەبێ. ئەگەر پلانێک بوو نە ناوی ڕەزیلیە نە ناوی دەستبڵاویە. زیایە خەرجەکەی خەرجی کە کەم خەرجەکەی خەرجی کە مادەم تۆ لە چوارچێوەی پلانی دە ڕۆژەکە وەستاوی نە خەرج نە ڕەزیلی ناوەنێم نە دەستبڵاوی ناوەنێم. خێزانی وا هەیە ئەگەر سێ ملیۆنی مانگانە خەرج کا من ناوی نانێم دەستبڵاو. خێزانی وا هەیە 500 هەزاری مانگانە خەرج کا ناوی نانێم ڕەزیل. چونکە داهاتەکە لەگەڵ ئەمەیە بۆ ئەم قۆناغەی ژیانی ئەکرێ گونجاو بێت. لەبەرئەوە وا ئەڕوا ژیان بەڵام ئیتر ئەوەی زۆر گرنگە مرۆڤ بزانێت چیەوێ و بۆ کوێ ژیانی خۆی باتە پێشەوە پێم وایە ئەو ڕوونبوونەوە لە هەموو شتێ مهمترە. باش لەم زەرفانەی باست کرد لەم پلانە ئافرەت سەرکەوتووتر و باشترە ئەم پلانە جێبەجێ کا و بۆ ماڵ دایبنێ یان پیاو؟ بە تەجروبەی خۆت. ئێمە لەبەرئەوەی لە ماڵا هەم ئافرەت هەم پیاومان هەیە پێویستە کا بەیەکەوە ڕێکەون لەسەری و مشکیلەکە ئەوەیە ئێمە لەو خولانەی کە هەمانە تەبعەن بە کەمی لەم جۆرە خولانەمان هەیە ڕێکخستنی داهات و خەرجی زۆر نا چونکە تەرکیزی ئێمە لەسەر بزنسە بەس جاری حاڵەتی کەممان هەیە جاری وا هەیە خانمێک لەوێیە مشکیلە ئەوەیە ئەم خانمە نازانێت چۆن لەگەڵ پیاوەکەیا دابنیشە باسی کا بڵێ با ئەم خەرجیە ڕێکخەین چونکە پیاوەکەی زۆر دەست بڵاوە پیاو بڕوای بەوە نیە ئەڵێ من پیاوێکم چۆن نەتوانم خەرجی کەم و خۆم کۆنترۆڵ کەم جاری وا هەیە پیاوێک لەوێ مشکیلەی ئەوەیە نازانێت چۆن بە خانمەکەی بڵێ بەڵام بڕوام بەوە هەیە جارێ ئێمە مادەم چوارچێوەی خێزان باسەکەین خێزان ئەبێ پیاوەکە و ئافرەتەکە بەیەکەوە لەسەر ئەم پلانە ڕێکەون و بۆ ئەوەی لەسەر ئەم پلانە ڕێکەون پێویستە ئامانجێک دابنرێ من هەمیشە ئەوە ئەڵێم ئەڵێم چیتان نییە ئەتانەوێ هەتان بێ جارێ وەرن بە بیانوو ئەوەی ئەو شتە بەدەست بێنن ئەم پلانە دروست کەن با بێ بە خوو لە ژیانتانا پرۆسەکە بەم بیانوو ئەو شتە دروست کەن بۆی پاشەکەوتێکی بەردەوام دروست ببێ تا بەم پاشەکەوتە نزیک ببنەوە لە کڕینی ئەو شتە ئیتر سەیارەیە خانووە عەرزی زیادەیە ئاڵتونە هەر شتێک هەیە تۆ ئەم ئامانجە دروستەکەی لە مێشکی خۆتا و بۆ بەم ئامانجە قەناعەت بە بەرامبەرەکەشت ئەهێنیت یانی پیاوێکە بەم ئامانجەی کە ئێمە ئەگەین بە خانووێک قەناعەت بە خێزانەکەی خۆی هێنێ بۆی هەردووکیان دەست پێوە گرتن کەن و کۆنتڕۆڵی خەرجی بکەن دوای ئەمجا ئەڕۆن لەسەر پیاوێک ویستی ئامانجەکەی و ژنی دووەم بێنێ خۆ خێزانی ئەونە دەست بڵاوە بێ نایەڵێ پارەی بمێنێتەوە. دەستی خۆش بێ. ها نایەڵێ بۆ ئامانجەی بگە کەوا بێ ئەوە تێگەچێ مامۆستا. خۆی زانی با بڵێین هەمیشە هەندێک مشکیلە و هەندێک خەتەریات لە هەموو شتێکا هەیە ئەگەر ئێمە وەکو بزنس سەیری پرۆسەکە بکەین یعنی ئەکرێت ئەوەش یەکێ بێ لە خەتەریاتەکانی گەشەکردنی ژیانی کەسێکی دەست بەتاڵ وا بڵێم کەڵم دەست بەتاڵ هیوام وایە شتەکە زۆر جۆرێک نەخوێنرێتەوە مەبەستەکەم لەو ڕۆوەیە هەر جۆرە پلانێک ئەکرێ بێتە دی لە ژیانی مرۆڤا بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە پێم وایە هەستە حەزەکەم زۆر لەسەر ئەو پرۆسەیە نەڕۆم چونکە پێم وایە چوارچێوەی پسپۆڕی من نییە هەندێک شت لە مێشکما ئەمەوێ بیڵێم بەس لە ژیانما بڕوام بەوە هێناو لە چوارچێوەی پسپۆڕی خۆما قسەکەم حەزەکەم قسە لەسەر ئەو بابەتە نەکەم. باشە مامۆستا گەشتیار کاتێک باس لە زیادکردنی داهات ئەکەین بۆ تاکێک بێ بۆ خێزانێک بێ ئەم بابەتەیان بابەتێکی هەستیارە کاتێک کەسێ ئەوێ داهات پەیا بکا و زیاد بکا ئایا ئیلا ئەبێ بۆ منە ئەم پارەی بخاتە چیەوە بۆ منە بزنسێکی تر دانێ یان وەبەرهێنانێ بکا کە لای خۆمان تۆزێ ئەم بابەتە لە دواوە بەراورد بە هەندێ وڵاتی تر. کاتێ یەینە سەر مەوزوعی زیادکردنی داهات جیهانێکە کە سەیری کۆمەڵگا ئەکەم ئاستی زانیاری زۆر کەمە تیایا و خەڵکی خۆمان تێگەشتنی زۆر لە ئاستێکی کەمە چونکە ڕۆژانە بیر ناکاتەوە لەوەی مەوزوعی پارە و گەشەکردنی پارە و کار و کاسپی ئێمە مێشکی ئێمە وەکو سەیارەیەک مەکینەی سەیارەیەک وایە کە بەنزینی تێکەی بۆی ئیش کات بەنزینیش مێ ئەیکینە مێشکمان بەنزینی مێشکمان بریتیە لەو زانیاریانەی کە ئیشی تێکەین بۆی بیری پێ بکاتەوە ئەو زانیاریانەی ئەیکەینە مێشکی خۆمان و ئێمە ڕۆژانە بابەتە کۆمەڵایەتی. کۆمەڵایەتی و سیاسی و بابەتی بەرهەم و تەماتە و خەیار و میوە و خواردن و ئەمانە سەیران و ئەمانە مێشکمان ئەسوڕێنێتەوە وەکو زانیاری. بەنزینی مێشکمان ئەمەیە نەک بەنزینی مێشکمان ئەوە بێ چۆن شتێ زیاتر ساغ بکرێتەوە چۆن پارێ زیا بکرێت. ئەمە بەشێکە بەداخەوە کە وایە پێویست ئەکات تەرکیزێکی زۆر بخرێتە سەری. بەشی دووهەم زیادکردنی داهات لەگەڵ زیادکردنی پارە دوو مەوزوعی جیاوازن لە یەک. یانی من پارەیەکم هەیە با ئەم پارەیە خۆی جیا بێت لە مەوزوعەکە دەری کەین کەسێ دەفتەرێ دانراوی هەیە ئەبێ بڵێین ئایا ئەتەوێت داهات زیاکەی ئەتەوێت پارە زیاد کەی چونکە گەر بیەوێت داهات زیاد کات داهات پێوترێ داهاتی چالاک بە چالاکی خۆم بە جەستە و تەرکیز پارەکانم زیاتر ئەکەم پەیوەندی جاری وایە بەم پارەیەوە هەیە بەکاریان جاری وایە بەکاری ناهێنم ئەو پارەیە بم وەستایەکی کارەباچی ئەو پارەیە بەکار بێم یا بەکاری نێنم زۆر ڕۆڵی نیە لە وەستایەکی کارەباچیە. گەر بیشمانەوێ پارە زیاد کەین ئەوە پێویستە کە پارەیەکمان هەبێ و ئەو پارەیە بخەینە ئیش دوایی ڕێژەی سەدی گەشەکردنی پارەکە لە مانگ و لە ساڵا حساب ئەکرێ بەڵام بۆ کەسێک کە خەریکە ژیانی خۆی دروستەکا و تێگەشتنەکانی کەمە نابێ بڵێ چۆن پارە زیاکەم ئەبێ بڵێ چۆن داهات زیاکەم کە وتی چۆن داهات زیاد کەم لەم حاڵەتەیا پێویستمان بەوەیە لەگەڵ زیادکردنی پارە بۆی داهات زیاد کرێت ئێمە سێ شتمان بەیەکەوە زەرورە یەکێکیان پێڵین ئەزموون، ئەزموونی کەڵەکەبوو لە بوارێکا کە توانای کەسەکەی لە یەک بوارا گەشەی کردووە، یەکێکیان پێڵین کات، کاتمان زەروورە، کاتی تەرخانکراو بۆ ئەوەی لە بوارێکا ئەم کەسە گەشە بکا، سێیەمیان پێڵین پارە، پارەمان پێویستە بۆی خەرجی کەین، پارەکە ئەوەی باشە کە ئەم کەسە بە گەشەکردنی لە بوارێکا پارەیەک پەیا کا کە خەرجی کاتەوە لە خودی بوارەکەی خۆیا، ئەوجا. یەکەم پرسیار ئایا ئەم کەسە لە بوارێکی ڕاستایە لە بوارێکی هەڵایە؟ کەسێک ئەڵێ من ئەمەوێ داهاتم زیاد کەم ئیشت چیە؟ ئیشم ئەوەیە لە کۆمپانیایەکەم کارتۆنێک ئەخەنە بەردەستم شتی تێ ئەکەم و ئەیکەمە دەرەوە ئەمە ئیشەکەی منە و کارمەندم لێرەیە باشە ئەگەر دە ساڵی تر لەم کۆمپانیایە خەریک بیت و هەمیشە کارت شت کەیتە ناوم کارتۆنە و بڕواتە دەرەوە دوای دە ساڵ کە وازهێنا خاوەنی چیت؟ وەڵا هیچ بەس ئەزانم شت کەمە ناو کارتۆنەوە. ئێ ئەم شت کردنە ناو کارتۆنە دوای کە بێین لە بازاڕ بمانەوێ بزنسی پێ بکەین بزنسە شتێ دروست ناکا بۆ ئێمە. بەڵام کەسێکی تر لە کۆمپانیایەکی ترا ئیشەکا هەر کارمەندە ئیشەکەی ئەوەیە جیهازێک دروست ئەکات ئیشەکەی ئەوەیە شتێک ئەچنێت ئیشەکەی ئەوەیە فرۆش دروست ئەکا بۆیان. لێهاتوویەکی زیا ئەکات. شتێک ئەکا کە ئەم شتە کەڵەکە ئەبێ ئەزموون زیا کا و بە بەردەوامی پەیوەندی لە ناو بازاڕا ڕۆ ئەچێ بۆیە ئەم جۆرە ئەگەر هەیە کە ئەم توانایە دروست ئەبێ ئەزموون دروست ئەبێ ئەمجا لە چی کەمە بێ یانی کڕیاری بۆ دروست بووە مەندوبێکە پێنج ساڵە مەندوبیەکە کڕیاری بۆ دروست بووە بازاڕی ناسێ لەوەی کەمە بەرهەمێکی خۆی بدەینێ بۆی بیفرۆشێ بۆیە بابەتەکە هەرچەند ئاوا زۆر تۆزێک ئاڵۆز دەرەچێت یانی ئەگەر تۆ دە سەعاتە هەیە بۆی قسە لەسەر ئەم مەوزوعە بکەی زۆر دەتوانین سادەی کەینەوە. بەس بە سادەیی کەسێک لەو بوارەی کە هەیە هەموو وزەی خۆی بکاتە ناوی و بوارەکەش هەوڵبا بزنسی خۆی تیا دابمەزرێنێ یا لە سوچەوە نیسبەیەک لە کۆمپانیاکەی وەربگرێ و هەموو توانای خۆی خاتە ناوی بۆی وردە وردە داهات زیاکا و ڕێژەی گەشەکردنی داهاتی خۆی بێ شەش مانگ و ساڵێک بپێوێت. کەسێک وتی کۆمەڵە مەڕمان کڕی بوو لەگەڵ برادەرێکا بۆ کاسپی وتی پێم وت ئەبێت هەموو هەفتەیەک ئەم مەڕانە بێنین بیکێشین بۆی بزانین لەم هەفتەیە ئەم مەڕە زیای کردوە یا کەمی کردوە وتی جا چۆن ئەبێ ئێمە ئێستا کڕیومانە کە فرۆشمانی کێشین وتم ئاخر نابێت ئێمە ئەبێ هەفتانە ئاگامان لێ بێ مەڕانە چی کردوە وتی لەسەر ئەمە مناقەشە بوو لە بەینمانا لە ئاخیرا سەیرم کرد ئەو بەو شێوازە ناڕوا کە من ئەمەوێ زانیم لە کۆتایە بە زەرەر دەرەچین چونکە هەفتانە ئاگامان لە پرۆسەکە نیە چۆن ئەچێتە پێشەوە گیرفانی ئێمەش وەکو مەڕانە وایە. ئەبێ مانگانە و شەش مانگ جارێک و ساڵێک جارێک ئاگامان لە سوڕی گیرفانمان، ڕێژەی گەشەکردنی گیرفانمان بێ، ئەو کاتە ئەتوانین بڵێین داهاتمان چۆن زیادی کردووە. مەوزوعی گەشەکردنی پارەکانیشمان، ئەوە پێم وایە بزنسمانێکی بازاڕ زۆر زۆر جوانە ئەتوانێ وەڵامی بداتەوە. بابەتێکە ئەو کەسانەی کە ئەو کێشەیان هەیە دەفتەرێک و دوانیان هەیە، پێویست دەکات بڕۆن گەڕانێکی گەورە بکەن بە ناو بازاڕا بزانن ئەو ئەو ڕێگە جیاوازانە چین کە ئەکرێ ئەم پارەیە زیاد کرێ، ڕەنگە سەد ڕێگەی جیاواز بدۆزنەوە دواتر تەحەمولی مەترسی خستنە ئیشی پارەکەوە بکەن. پشوو درێژی هەیە وانیە مامۆستا؟ وەڵای هەموو کاتێ نا، جاری وایە من پارە ئەدەم بە کەسێک و ئیشی پێکا هەر ئاگام لێی نییە. بەس ستراتیژی زەرورە، ئایا مانگانە پارەکەی لێ وەرەگرم و ئەیخەمەوە ناو خۆی و قەبارەی پارەکە گەشە ئەکەم. یەک خولەک کاتمان ماوە مامۆستا گەشتیار، ئەم قسانەی ئێمە نابێ هەر بۆ گەنج بێ یانی بۆ چینێکی کۆمەڵگە بێ، قسەی جەنابیشت درۆ ئەوە نیە ئەبێ بۆ تەواوی کۆمەڵگە بێ باش من ئێستا مامە حاجیەکی بەتەمەن دایە حاجێکی بەتەمەن کە خانەنشین بووە 300 400 هەزاری هەیە چۆن ئەم ژیانە ڕێخە ئێستا لەوان دانیشتوو بە دیارمەوە کورە بڵێ کوڕی منەوە باسی چیەکەن من چۆن ئەمانە ڕێخەم چۆن ئەسڵ کاتم نەماوە تەمەنم نەماوە داهات زیاد بکەم یانی ئەو پارەی هەمە بە دوو مانگ سێ مانگ جارێک وەرێگرم بەشم ناکە بەشی حەب و عیلاج و دەرزی و دەرمانەکەم ناکە چی بەوان ئەڵێی؟ وەڵاهی دوو قسەی جیاوازم هەیە لە یەک کاتا. قسەی یەکەمیان ئایا هەر بە جدی ئەو چی ئەوێ لە ژیانیا؟ یانی ئایا ئەوەندە ئەم بابەتانەی ئێمەی بۆ گرنگە یا بۆی گرنگ نییە؟ کەسێک کە 60 70 ساڵە مەوزوعی بۆ گرنگ نەبووبێ هەر بۆی گرنگ نابێت تازە. کەسێکیش کە ئەگەر بۆی گرنگ بووبێ 30 40 ساڵ لەوە پێش ئێستە وەزعەکەی جۆرێکی ترە و گەشەیەکی تری کردووە. ئەمە بەشی یەکەم. بەشی دووهەم بۆ گەنجێکیش و بۆ مامە حاجیەکیش پێویستمان بۆیە پارەهێنمان هەبێ ئێمە. پارەهێن دەستەواژەیەکی تازەیە خەڵکی خۆمان کەم لێی تێیەگات. پارەهێن واتە شتێکم هەبێ بە بێ کارکردنی خۆم پارەی مانگانە بێنێتە سەر گیرفانم. کاتێ شتێکمان هەبوو بە پێکارکردنی خۆمان پارەی مانگانە هێنا زۆر گەشاگەین. من ئەم ماوە زۆر زۆر بۆم دەرکەوتووە زۆرینەمان ئەو کاتی ئەڵین زۆر بێ تواناین تواناییمان هەیە چوارچێوەی دەفتەرێک بۆ دوو دەفتەر پارە لە ناو سەرمایە و چوارچێوەی خۆمانا کۆکەینەوە. ئیتر ئایا بە سەیارەیە، ئایا بە خانووە، ئایا بە شتێکی ترمانە کە بیفرۆشین بە ئاڵتوونە، زۆرینەی خەڵکی چوارچێوەی دەفتەرێ بۆ دوو دەفتەر و زیاتریش توانای هەیە. بۆیە ئەم پارە وەستاوە کە مانگانە هیچ پیا ناکات، ڕەنگە بتوانن جووڵەیەکی پێ بکەن کە مانگانە 200 دۆلار، 300 دۆلار، 500 دۆلار، هەنێ جار 1000 دۆلار پیا کات. کابرایەک یان پیاوێکی بەڕێز کە تەمەنی نزیک لە 70 ساڵ بوو جارێ هاتە ڕاوێژەکانمەوە، 36 بۆ 40 دەفتەر دۆلار سەرمایەکەی بوو کە ئەیتوانی بیکا بە پارە، توانای ئەوەی هەبوو. 400 هەزار دینار هەنێ جار 350 هەزار دینار داهاتی گەڕاوەی هەبوو لەم 40 دەفتەرە. 40 دەفتەر ئەیتوانی ئەونەی بۆ پیا کا چونکە ستراتیژی نەبوو تێگەشتنی نەبوو لە پرۆسەکە. زۆریان هەیە وان. عەرزێکیان هەیە لە شوێنێک بەڵام عەرزە دینارێ پەیا ناکات. دەست خۆش. زۆر بەڕێز مامۆستا گەشتیار غەریب ڕاوێژکاری بزنس سوپاس بۆی لەم تەوەرە لەگەڵمان. سپاس مامۆستا گەشتیار. سپاس.